سڵاوی خواتان لێبێت هەموو لایەک. دووبارە گەڕاینەوە لاتان بە ئەڵقەیەکی تری Tech Talk، ئەڵقەی دووەممان. پێشتر باسی چیمان کرد لە ئەڵقەی یەکەم؟ باسی ئەوەمان کرد کە یارییەکان سوودیان هەیە یاخود زەرەر. بەڵام بابەتێکی زۆر زۆر گرینگ هەیە ئێستا ئێمە باسی بکەین، ئەویش ئەوەیە خەڵک ئێمە باسمان کرد لە ئەڵقەی یەکەم هەر یاری دەکات، مناڵەکانمان هەر یاری دەکەن، گەنجەکانمان هەر یاری دەکا، بەڵام چۆن وا بکەین بە شێوەیەکی تەندروست یاری بکەن؟ زیاتر ئەو بابەتەمان لەسەر کاتە، بینیمان کە خەڵکێکی زۆر کە گلەیی دەکات، دایک و باوکان یاخود گەنجەکان خۆیان دەڵێن کاتێکی زۆر زۆرمان لێ دەڕوا، ئەوەیان زۆر بە شتێکی خراپ داناوە لە یاری کردن. چی بکەین، چۆن وا بکەین کە یارییەکان بشکەن بەڵام کاتێکی زۆر بەسەر نەبەن و ئەو کاتەی کە لەگەڵیشی بەسەر دەبەن وا بکەین سوودی هەبێت، کاتەکەش بە فیڕۆ نەڕوات. لەو ئەڵقەیە باسی ئەوە دەکەین، بەڵام بێگومان هەموو جارێ ئێمە ئەڵقەکەمان بێک دێت لەوەی کە بچین پرسیاریش بکەین لە دەرەوە. سەرەتا دەچین هەندێک پرسیاران دەکەین بزانین gamer ان ئەوانەی کە game دەکەن چەند کاتی بەسەر دەبەن ڕۆژانە لەگەڵ game کردنەکان لە کاتی یاری کردنیاندا و ئێمەش دێینەوە دووبارە دێینەوە ستۆدیۆمان لێرەوە باسی ئەوە دەکەین کە یاری کردن چۆن دەبی بکرێت و بە چ شێوازێکی تەندروست یاری دەکرێت، چونکە بەڕاستی وەکو باسم کرد ئەو لێشاوە ناوەستێت، خەڵک هەر یاری دەکات. چەند سەعات ڕۆژانە یاری دەکەی؟ یاری ئەلکترۆنیەکان دەکەی سەرەتا یان نا؟ دواتریش ئەگەر دەیکەی ڕۆژانە چەند کاتژمێر؟ بە گشتی ئەگەر مەجالم هەبی 3 هەتا 4 سەعات و زیاتریش فیفای دەکەم. فیفا فیفا با منەوعەکانی 20 21 ئەوانە. ئەو کاتانە یاری دەکەی چ کاتژمێرەکە چ کاتەکە ڕۆژە شەوە شەوە درەنگە؟ وەڵاهی بە مەجال دەگۆڕێ ئەو وەختەی مەجال هەبین نێڕوانان بیتن ئێواران بین. لەگەڵ برادەران یاری دەکەی یان بە تەنیا یاری دەکەی؟ وەڵاهی لەگە برادەران و بە تەنێش و بە پێی حەسەب مەجال و دیتنیان. زۆر باشە بە مۆبایلی یاری دەکەی یان بە پلەیستەیشن؟ ناوەڵا زیاتر بە پلەیستەیشن خۆشترە و باشترە و بە پلەیستەیشن خۆشترە. پێت باشە خەرک ڕۆژانە چەند سەعات یاری بکات؟ وەڵایی بە گشتی بە پێی تەمەن تەبعەن ئەگەر تاو تازە پێگەیشتووی 5 هەتا 6 ساعت لۆ گچکەتریش یەک دوو سەعات بەسە. یانی هەتا 6 سەعاتی ئیعتیادی یاری. هەتا شەشیش ئیعتیادیە. ڕۆژانە تۆ یاری ئەلیکترۆنی دەکەی؟ وە گەر یاریەکان دەکەی ڕۆژانە چەند کاتژمێر دەیکەی وە هەموو ڕۆژ دەیکەی یان نا؟ وەڵایی بە گشتی ڕۆژانە سێ سەعات ئەوها بە بن دوو سەعات هەر ئەوەندەیە. چ گەمەیەک زیاتر دەکەی؟ بەخوای زیاتر Warzone ە تۆپانەیە بە گشتی تۆپانێ تۆپان. بە چ یاری دەکەی؟ هەر بە پلەیستەیشن یانی پلەیستەیشن سێیە چارە حەسەب ئەو کەسێک کە حەزی لێیە. زۆر باشە. بەڕای تو ڕۆژانە چەند کاتژمێر یاری بکەی باشە بۆ تەندروستت خراپ نیە بۆ کۆمەڵگا خراپ نیە؟ بەخوای دوو سەعات سەعاتەک و نیو بۆ تەندروستیت باشە یانی. چۆنی؟ باشم. زۆر سوپاس. پرسیارەکم هەیە یاریەکان دەکەی ئەلیکترۆنیەکان؟ ئا. چ زۆرە یاریەک دەکەی زۆر؟ وەڵا ماینکرافت. ماینکرافت دەکەی. بە چی دەیکەی؟ مۆبایل. بە مۆبایل دەکەی. ڕۆژانە چەند کاتژمێر یاری دەکەی؟ وەڵا 5 سەعات 6 سەعات. 6 سەعات. لە چ کاتێک زیاتر دەیکەی؟ وەڵا نیوڕانان سبەینە نیوڕانان ئێواران ئەو هالە. ئەی شەوان درەنگ نایکەی؟ نا کم. خۆت لە مەکتەبێ سەعی دەکەی؟ ئا. کاتی سەعی کردن و خوێندنت هەیە یاری دەکەی دەهێلن لە ماڵەوە بیکەی؟ نا. نا. چی لێ دەکەی؟ وەڵای هەڵدەگرم لە جێیەک. ئا. زۆر باشە ئەو یاریە کە دەیکەی تا ئێستا هەست دەکەی سوودت لێ بینیوە یان زیانی پێ گەیاندوە؟ وەڵا زیانی هەیە بەس یانی وەختەکەش دەبا. ئا نا. سوودت لێ نەبینیوە؟ نا ماینکرافت ئا سوود زۆرم لێ دیتیە زۆر شتی لێ فێر بوویمە. وەکو چی؟ Survival کردن و چۆن یانی بە تەنێ ژیانەکی بەسەر ببەی و کو خانی دروست کەی و ئەوانە. یانی ئێستا تۆ مەسەن بچیە چۆڵاییەکی شوێنێکی دارستانێکی دەتوانی خۆت ڕزگار کەی لەو یاریە فێری کردووی؟ ئا. تۆ لە ماڵەوە مناڵت هەیە وایە؟ بەڵێ کوڕ و کچم هەیە کوڕ و کچ. تەمەن درێژ بن یاڕەبی. ئەو یاری دەکەن لە ماڵەوە یاری ئەلیکترۆنیەکان دەکەن؟ ئەی تەبیعی هیچ مارەک نیە ئەوڕۆ مەشغولی ئەو بەزم و ڕەزمەی نەبی ئەو شتە دروست بووە بە زەرەری ئەو میللەتەی خۆ دروست نەبووە بە قازانجی ئەو میللەتەی. یانی پێت وایە کە زەرەری هەیە بۆ؟ تەبیعی ئەرێ وەڵا هیچ زەرەرانە چیە؟ وەختەکە کوشتنە یانی ئەو وەختە بە پارە ناکڕدرێ بەس ئەوان بە بەلاش بە فیڕۆ ئەدرێن. چ شتێکی زۆر دەکەن یانی چ شتێکە هەست دەکەی یارییەکان دووری کردینەوە لە چی لە بواری کۆمەڵایەتی؟ هەموو بوارەشی لە سیلەی ڕەحم، لە خزمایەتی، لە دۆستایەتی، لە برادەرایەتی، لە جیرانەتی، لە هەموو شتێک دوور خراینەوە. هۆکارەکە ئەوەیە؟ هۆکارەکە ئەوەیە ئەو چشتە شمولی میللەتی کوردی ناکرد، بە عام شەرق الاوسط مەغدورە، ئەو چشتە ئی شەرق الاوسط نییە، ئەمە لە باتی عیبادەت بکەین وە دوو پۆبجی داکەتینە، وابزانم ئەمە لە میللەتە چووە هەڵقوڵاوین، داک و بابن هەتا عەجینە کاناسە بنگری. ئێمەش ئەولادی وانین بەڵام ئەویان لۆمە هینایە وەلێ هاتیە هەموو شتەک دین و کەرامەت و شەڕەف و هەموو شتەک لە دەست درا لۆ پۆبجی. چەند کاژمێر یاری دەکەن ڕۆژانە؟ وەڵاهی ئەوەندەی من بیان بینم ئەگەر لێیان بگەڕێم شەوێش نانوون هەتا سبەینێ. تۆ کۆنترۆلیان دەکەیت پێیان دەڵێی مەیکە یا. ناکرێ ئەم کچەکەم لە کولیەی هەندەسەیە ئەتوانم لێی بدەم؟ بێگومان. ئەتوام کوڕم لە هەندەسەیە ئەتوانم گوێ ڕابکێشم برێم کوڕم مۆمەکە؟ زۆر جوانە ئەگەر بێتو بە کۆنترۆل بیکەن ڕۆژانە دوو سەعات زیاتر نا ئەوە باشە بەڕای. ئاخر ئەو سیستەمەی کە داینایە ئینتیزاری کۆنترۆلی نەکردیە ئینتیزاری وەی کردیە وەختەکەی ئەو شەخسەی بکوژی دەمری بکا لەناوی با. یەعنی واتە تۆ بەوەی دەیبینی کە ئەو شتەیە تەئسیرێکی زۆر خراپی هەیە لە کۆمەڵگا. لە کۆمەڵگای ئێمە ئەو چشتە کە دروست بووە میللەتی کوردی تەحتیم کرد. ئەمن لەسەر حیسابی کوردی ئەڕۆم عیلاقم بە عەڕەب و بە فارس و تورک و عەجەمیدا نیە بەس میللەتی کورد تەحتیم بوو لەبەرئەوەی ئەمە لە دوو گا و چێری ئەڕۆین ئەوڕۆ هاتینە سەر حیسابی پۆبجی پۆبجی لە چێ گا و گۆلک لە چێ کابرا سەعات چاری سبەینێ چوو گاڕانیە بردە چیای گا و چێری نانەدا بەخێویە کرد. بەس پەبجی دەکەن یان پلەیستێشن و ئەوانەشیان هەیە؟ هەمووی تێدایە. پلەیشن دوو و نازانم چیە هەمووی تێدایە ئەوەی چشتی باش نیە لە کنەمەنە. یاریەکان دەکەی یاری ئەلیکترۆنیەکان؟ ئا ئا. چ یاریەک دەکەی؟ وەڵای پۆبجی دەکەم ماینکرافت دەکەم ئەوانە PS. بە چی دەیکەی؟ وەڵایی بە ئایپاد. بە ئایپاد دەیکەی ڕۆژانە چەند کاژمێر یاری دەکەی؟ وەڵای ڕۆژانە دوو سێ سەعات ئەوها. لە ماڵەوە ئەگەر زۆر یاری بکەی دایکت باوکت پێت دەڵێ کەم بیکە زۆر مەیکە؟ بەڵێ ئا. کاتێک ئەگەر سەعیت هەبێت خوێندنت هەبێت مەکتەبت هەبێت ئەو کاتەش هەر یاری دەکەی؟ وەڵایی دەکەم بەس نیو سەعات ئەوها کەم دەرسەکان زیاتر دەخینم. چی یاریەکان سوودت لێ بینیوە تا ئێستا هەست دەکەی؟ بەڵێ ئا. وەکو چی؟ وەڵایی وەختەکەم لێ ئەوە دەکاتن پێی دەبینم پێ گەمەکان زۆر خۆشە و ئەوانە. ئەگەر یاری نەکەی لە ڕۆژانە چیتر دەکەی؟ کە وەرزش دەکەی شتی وا دەکەی؟ وەڵایی وەرزش دەکەم دادەنیشم هەندێک یانی ئەوەی دەکەم دەی وەکی بلێین ڕیازەی دەکەم. یاریە ئەلکترۆنیەکان دەکەی لە ماڵەوە؟ بەڵێ دەیکەم یاریەکان. بە چی دەیکەی؟ بە پلەیستەیشن چوار دەیکەم. چ یاریەکی دەکەی زۆر؟ من ماینکرافت و پلەیس فۆرتنایت دەکەم. ماینکرافت و فۆرتنایت. زۆرترین کات کە لە ماڵەوە بەسەر دەبەی لە یاریە ئەلکترۆنیەکان چەند کاژمێرە ڕۆژانە؟ وەڵا حەسەب کارەباکەش ئێمە کە یاریەکەین کارەبای زۆربەی کات مۆلیدە ناتوانین یاری پێ بکەین بەس من بە ڕەیسی چوار پێنج سەعات یاری دەکەم. ڕۆژانە چوار پێنج سەعات بە گشتی؟ بە نزیکەی چوار پێنج سەعاتێ. پێت باشە زۆرتر بیکەی کەمتر بیکەی؟ وەڵا خۆت و هەرچ کاتە بتەوێ بیکەی ئەتوانی بەس کەمتر بیکەی باشترە لەبەر زیانەکانی بەرەو ڕووت بەرەو گیانت چاوت. ئەگەر خوێندنت هەبێت ئەو کاتانەی خوێندن و سەعیت هەیە هەر بەو شێوە یاری دەکەی؟ نەخێر نا ئەو کاتانە هەڵیەگرمەوە بۆی فکرم لەسەر خوێندنەکە بێ بە تایبەتی. باوکت لێرەیە هەست دەکەم لەگەڵتە و پشتگیرتە باوکت ڕێنماییت دەکا کە ڕۆژانە چەند کاژمێر یاری بکەی زۆر نەیکەی ئەو شتانە؟ ئاروەڵا پێم ئەڵێ هەموو کاتێ پێم ئەڵێ کەم یاری بکە بۆ چاوەکان بۆ چاو خەراپە بۆ جەستەت خەراپە هەر. گوێت لێ دەگرێت مەسەلەن کاتێک دەڵێ باوە ئەو یاریەم کرد و حسابت بۆ دەکات گوێت لێ دەگرێت؟ بە دڵنیاییەوە حسام بۆ کە. لەگەڵی share دەکا مەسەن پێی دەڵێ ئەوە ئەها ئەو مەرحەلەکەم وا بەڕیەوە و نازانم چی یەعنی ئاگای لە جیا. یاری دەکا هەندێ جار لەگەڵمیش یاری ئەکا. زۆر زۆر جوانە پێت چ سوودێکت بینیوە تا ئێستا لە یاریەکان؟ وەڵا سوودی زەرەری زیاترە لە سوودی بەس بۆ کات بەسەر بردن باشە. یەعنی سوود ئەی سوودی زمان فێر بوون و. بۆ زمان فێر بوون عارەبی و ئینگلیزیم زۆر باش بووە لێی کاتێ لەگە هاوڕێیان و برادەران کاتێ قسە ئەکەم زۆر لەگە عارەب و ئینگلیز زۆر قسە ئەکەم ئەلەو ئەلەوێوە. ئەو شتەیان باشە فێر بوون. ئارەڵ ئەویان زۆر باش ئینگلیزی و عارەبی فێرم کرد زۆر زۆر باشی. سڵاو باشی برام. سڵاو بەڕێزن زۆر بەخێر بێن سەرچاوە. تۆ بە خۆت یاریە ئەلکترۆنیەکان دەکەی؟ لە حەقیقەتدا نەخێر ناوەڵ بەڵام کوڕەکەم دەیکاتن و برایەکم هەیە دەیکاتن و لەوانەیە کەسوکارم مەسەلەن خوارزایەکانم دەیکەن. با بە گشتی کاتێک یاری دەکەن چەند کاتژمێری لەسەر بە. وەڵایی فەترەیەکی کەمە دەتوانم برێم چەند مانگێک بەر لە ئێستاکە دەمدیت بڕوام پێ بکە شەوان سەعات 11 و نیو 12 دەنووستم کە هەرەستام سبەینان لۆ نوێژێ تەمشام دەکرد وا دانیشتینە یانی بووە هۆکاری ئەوەی کە لێیان توڕە بم لە ڕاستیدا جیهازەکەم شکان. چ جیهازەک بوو؟ وەڵای وەڵای ناوەڵا جیهازی مارێ. ئەنتەرنێت بەڕاستی لێم شکاندن گۆتم لۆی جارێشکە ئەو کات و ساتە خۆشەی کە شەوێ ئینسان خوا داینایە لە بۆ ئیسراحەت و لە بۆی ئەوان هەتا بەیانی ئەخەت و بەو بەو جیازە و بەو گەمە بەو یاریکردنانە بەڕێ دەکەن ئەخە چ مەعنای نییە بە ڕۆژیش کە پێی دەرێی هەستە کوڕم چیژم ئەوەی بکە دایە تاقەتم نیە بابە تاقەتم نیە ئەی لۆ تاقەتت نیە ئەوەیە هۆکاری ئەوەی کە شەوێ نانویتن سبەینێ نەوعە تووشی نەوعە نەخۆشیەکی دەبی کە پێی دەرێن عەسەبی بوون بەڕاستی نەخۆشیە ئەتوو پێی دەرێ هەستە کوڕم هەستە لۆ نێژێ هەستە ئەوە نێڕوانە هەر ناسی پێی دەرێ کوڕم هەستە نانی بخۆ دەرێ وەڵا دایە دەردێ دەخۆم لێم گەڕێ با بڕەک بنوم ڕاست دەکا لەبەرێ شەوێ نەنووسیە. ئەوە بووە هۆکاری ئەوەی بەڕاستی ئەمن لە مارێ وەکو خۆم قەناعەتم وابوو کە جیهازەکەم لە مارێ نەبی شکاندم. پێت باشە بە تەواوی لێی مەنع کەی چونکە لە کاتێکدا خەڵک تەیاری دەکا یان کۆنترۆلی بکەی؟ لە حەقیقەتدا دەتوانم برێم دوو مانگیش دەبی لێم نەگەڕا بکاتن بەڵام ئێستا پێم گۆتیە کوڕم بیکە بەڵام ڕۆژێ سەعاتەک بیکە بەرنامەی لۆ خۆت دانێ. یانی هەر شتەک ئەگەر تو بەرنامەت لۆ دانەنا لەوانەیە ببتە مایەی زەرەرمەندی ئێستا و داهاتووشت. ئەو کەسانەی کە لە حەقیقەتدا ئەو تەڵەبانەی کە گەنجن ئێستا پێ ڕادەگەن تازە پێ ڕادەگەن مێشکیان سافە بەڵام مێشکی خۆیان بەوە هیلاک کردیە بوویتە هۆکاری ئەوەی دەتوانم برێم سەتا هەشتای گەنجەکانمان کە ساقیت دەبن ئەوە هۆکارەکەیە. یەعنی مێشکیان ماندیە کە سبەینێ لەوانەیە بستە مەکتەبێ مامۆستا دەرسەکی دایتێ لەوانەیە مێشکی ماندیە فکری لەوەی ناکاتەوە کە ئەوە دەرسە و مستەقبەلی دەڕواتن و ئەوەیە هۆکارەکەی کە بەڕاستی هیچ شتێکمان بە بەرنامە نییە بوویتە هۆکاری ئەوەی کە تەڵەبەکانمان ساقیت بن. بینیمان کە زۆربەی زۆری ئەو کەسانەی یاری دەکەن کاتێکی زۆر بەسەر دەبەن لە کاتی یاری کردندا و هەندێکیان کاتی لەو کاتە دەتوانن بۆ شتی تر بەکاری بێنن هەندێکشیان شتی تریان نییە بەڕاستی بەداخەوە لەو زروفە لەو کاتە گەنجانێکی زۆرمان بێ ئیش و بێکارە هەرچ نەبێت بەوە کاتەکەی خۆی بەسەر دەبات بۆ ئەوەی کە دڵتون نەبێت بە شتی تر بەڵام گرینگە بەڕاستی ئێمە گرینگی بە کاتەکان بدەین ئێستا زۆربەی داک و باوکەکان کێشەیان ئەوەیە لەگە مناڵەکانیان کێشەیان ئەوە نییە کە یاری دەکەن بەڵام کێشەیان ئەوەیە کە مناڵەکانیان کاتێکی زۆر زۆر لەگەڵ یاریکردن بەسەر دەبەن وای لێکردووە بەڕاستی چۆن بڵێی مێشکیان زۆر زۆر سەرقاڵ بووە هەمیشە ناتوانن بیر لە شتی تکە بکەنەوە زۆر جاران زاکیریان هەست دەکەی زعیف بووە شتێکیان پێ دەڵێ لە بیریان چووە لەبەرئەوەی لە کاتی تریش کە یاری ناکا یاریەکە ئەوەندە زاڵە بەسەر مێشکی کە تۆ پرسیاری لێ دەکەی یان دەڵێ بڕۆ بەرداخە ئاوەکم بۆ بێنە لەوانەیە شتێک ترت بۆ بینی یان لەوانەیە بیر لە خۆی لە بیر بکات ئەوانە زۆر زۆر کێشەن ئێستا لە ناو ماڵەکان دایک و باوکان یەکەم چارەسەر کە دەیانەوێت بیکەن چیە یەکسەر بە توندی دەڵێن بێنە زوو ئەو مۆبایلەمان بدەوە لێی هەڵدەگرین یاخود ئەو پلەیستێشنەکەی لێ دەشارنەوە بەڵام ئەوە چارەسەرێکی خراپە ئێمە چارەسەی ترمان هەیە بە پێی ئەو زانیاریانەی کە هەمانە و تەجروبەی کە هەمانە چارەسەری تر هەیە کە دەتوانی یاریش بکا و بە شێوەیەکی باشیش بەسەری بەرێت بۆیە من ئەوەی کە دیراسەم بۆ کردووە زۆر لە مێژە یاری کردن چۆن باشترین شێوەیە بیکەی. خۆمان دەزانین کە شێوازێکی کلاسیک هەیە لە مێژە ئەو شێوازانە زۆر سەرکەوتوو بووە بۆ پەروەردەکردنی منداڵەکانمان. ئەویش یەکەکیان بە ڕێگەی پاداشتە ئەوی تریشیان بە ڕێگەی سزایە. هەر یەکەک بە جۆرێک لەوانەیە زیاتر کاری لێ بکا بە پێی منداڵەکەیە. بەڵام ڕێگەی پاداشت زۆر زۆر باشترە تا پێمان بکرێ بە پاداشتەکە بێ نەکو بە سزا، سزاش بێگومان با لێدان و شتی وا نەبێت، سزادان هەیە کە تۆ بەس لە شوێنێکی دەڵێی دانیشە بۆ ماوەیەکی دە دەقە نەجولێی لە شوێنی خۆت بۆ ئەوەی کە مناڵەکە هەست بکا ئەوە سزا دراوە، ئێمە بە هیچ شێوازێک لەگەڵەوە نییە بە ڕێگەیەکی توند و تیژ لە منداڵی دێت چونکە مێشکی منداڵی وەکو ئی ئێمە نییە خۆمان دەزانین بە شێوازێک تر ئەوان بیر دەکەنەوە مێشکیان زۆر زۆر جیاوازە یانی زۆر سافە هیچی تێدا نییە ماشەڵا ئینجا ئێمە بۆیان چۆن بڵێ ئێمە بۆیان دەنووسینەوە ئەو هەروە ئەوی تریشیان پاداشتە دەتوانی پێی بڵێ کوڕم یان کچم دەتوانی تۆ یاری بکەی بەڵام ئەگەر ئەو کاتە بەسەر دەبەی لەباتی دە سەعات حەفت سەعات بەسەری بەری. بیکە ڕۆژانە دوو سەعات، ئەوی تریشت مەسەلەن هەندێکی بدە خوێندنەکەت، هەندێکی بدە وەرزش، ئەو شتانە کە ڕێگەت بۆ دانا هەست دەکا گرنگی پێت بدەی. کاتێک کە تۆ بەس گوتت مەیکە بە هیچ شێوازێک تەداخول نەکەی ئەوە نەکەی لێی بشاری و هێڵگڕی تەمەشا دەکا ڕەفیقەکانی هەمووی یاری دەکەن و ئەو شتانەش دەکەن و بۆ ئەویش هەست دەکا کە بەڕاستی لە پاشە هەست دەکا یەکسەر وا دایک و باوکی دەبینی ئێوە زۆر زۆر کۆن بیر دەکەنەوە ئێوە زۆر زۆر بە ڕێگەیەکی کلاسیک و کۆن بیر دەکەنەوە ناتوانم ئەو شتە بکەم وای لێدەکا خوێندنەکەشی لەبەر چاو دەکەوێت. باشترین شێواز بۆ ئەوەی کە مناڵەکانمان یاری بکەن چۆن بی کاتەکانیان بۆ دابەش کەین بەپێی زاناکان دەڵێن کاتەکان بە شێوەیەکی وا دابەش کە کە لە هەر کاتژمێرێک یەک چارەک با ئەو کەسە پشوو بدات بەڵام لەوانەیە دوو کاژمێر یاری بکات لە دوای یەک با نیو کاژمێر پشوو دا بەڵام بە گشتی با لە سێ کاژمێر یاری نەکا ئەگەر زۆر زۆریش بوو چوار کاژمێر ئەوی تر بەڕاستی مێشکی سڕ دەکات خراپە لە چوار کاژمێر زیاتر مێشکی سڕ دەکات دەبێ کاتەکانی بۆ دابەش کەی بەڵام هەر برێی مەیکە مەیکە زۆر زۆر غەڵەتە ئەوە نابێت بە هیچ شێوازێک ئەوە هەڵەیە ئەگەر بڵێی بە هیچ شێوازێک نابی یاریەکە بکەیت بۆیە ئێمە ئەوە یەکەمین شت ئەوەیە کە کاتی بۆ دیاری کەین و دەبێت لە نێوان یاری کردنەکاندا پشوو بدات دێتەوە بۆ خۆی چایەک دەخواتەوە لەگەڵ تۆ قسە دەکات بەڵام ئەو ئاگادارە کە تۆ گرنگی پێ دەدەی و پرسیاریشی لێ بکە زۆر زۆر ئاساییە بڕۆ ناو جیهانی ئەو بە کوڕەکەت بڵێ یاریەکەت چۆن بوو کە هەندێکم بۆ باس کە چۆن ئەی چیت کردەوە یانی واز دەکا کە تۆ گرنگی پێ دەدەی ئەو کاتە لەگەڵت دەبێتە ڕەفیق ئەو کاتە دەتوانی بێ باس بکە ئا باوکە باوکە دایکە دایکە سەیری کە لێرە چیم کرد گرنگی پێ بدە بزانە چی دەڵێ خۆت دەزانم تۆ بڕوات بەو شتانە نییە بەڵام دەبێت ئێمە خۆمان بگونجێنین لەگەڵ جیلی ئێستا چونکە ئێستا یاری ئەلیکترۆنیەکان بۆتە گرنگترین بەشی ژیانی مناڵەکانمان و گەنجەکانمان و ئێمەش هەڵەیە تێبگەین کە یاری ئەلیکترۆنی بەس بۆ مناڵانە، زۆربەی یاری ئەلیکترۆنیەکان ئێستا لەسەری نوسراوە 18 ساڵ بەرەو سەرەوە. خاڵی دووەم چیە کە تۆ بتەوێ مناڵەکەت بە شێوەیەک تەندروست یاری بکا ئەویش ئەوەیە تەمەنەکانیان زۆر زۆر گرنگی بەوە بدەن لە وڵاتان هەموو دایک و باوکێک ئاگادارە کە مناڵەکەی چ یاریەک دەکڕی و تەمەنەکەی چەنە تۆش دەبی ئاگاداری بی یاریەکان چیە دەبێ شارەزا بی دەبێ خۆت شارەزا کەی کا بزانم کوڕەکەم کچەکەم کا تەمەنی ئەو یاریە چەندە بۆی لە ئینتەرنێت بۆی search کە بزانێ تەمەنەکەی چەنە تەمەنی دەبێ لە خۆی نزیک بێت چونکە ئەو یاریانە شتی نەشیاوی تێدایە ئەو یاریانە توندوتیژی زۆری تێدایە ئەو یاریانە خوێن و شتی زۆر تێدایە بڕین و شتی وای زۆر تێدایە ئەگەر لە تەمەنی خۆی نەبێت ئەوانە فێرە شتی هەڵەی دەکات محاولە کە شتەکان بی کە لە تەمەنی خۆی بڕوا بکە ئەگەر لە تەمەنی خۆی بی سوودی زۆر چونکە ئەو کەسەی کە دروستی کردووە وا بەو شێوەیەکی وا دیزاینیان کردووە کە سوودیشی هەبی بۆی ئێمە با ئەو شتەی بسوڕێنینەوە بکەین سوودی لێ ببینین ئێمە لە ئەڵقەی یەکەمیش لەگەڵ چەند کەسانێک کە چاوپێکەوتنمان کرد باسی وایان کرد کە خەڵکانێک فێرە زمان بووە یەک بەخۆم من من بەبیرم دێت لە کۆن کاتێک یاریم کرد لە سەردەمی پلەیستەیشن دوو ئەو یاریەک وای لێ کردم کە حەزم بستە یاری زمانی ئینگلیزی وای لێ کردم بچم خۆم فێری زمانی ئینگلیزی بکەم تا لەو یاریە تێبگەم ئەوەشیان دەتوانین وە بکەین کە سوودی زمانی لێ ببینین بە کوڕەکەت بە کچەکەت بڵێ تۆ هەر یاریەکە دەکەی هەوڵدە زمانیشی لەگەڵ فێربی هەوڵدە هەوڵدە ئەو شتانەی کە بە سوودە لە ناو یاریەکە شتی لێ فێربی حاولە کە تۆ دایمەن باسی ئەو مناقەشەیە لەگەڵ بکە کە یاری کردن نەک بەس لێی وەرگریەوە بە بێ هیچ دواتر گۆشەگیر دەبیت ئاگات لێ نیە لە پشتەوە ئەوەت لێ وەرگرت ئەی ئەو بۆشاییە بە چ پڕ دەکاتەوە بڕوا بکە بە خیندن پڕی ناکاتەوە ئەگەر تۆ بە هەڵە لێی وەرگریەوە ئەوەشیان شێوازێکی ترە کە بۆ ئەوەی چارەسەرێکی ئەو کێشەیە بکەین. کەواتە شتەکە زانستی ڕۆکێت نیە وەکو باسی دەکەن شتەکە هەندێک ئاسانە ئەگەر بێتو ئێمە کێشەیەکی وا گەورە ئێستا دەیبینی لە کۆمەڵگا ماڵ نیە ئێستا و کێشەی نەبی ئەوەی دەوروبەری خۆم دەبینم هەموو کێشەی لەگە مناڵەکانیان هەیە زۆر یاری دەکەن شەو نخونیان هەیە هەمووی ئەوە بەوە چارەسەر دەکرێت نەک لێی بستێنیەوە بەیەکجار لە کاتی من تاقیکردنەوە شتی وا ناڵێم کاتێکی وا کەم بەڵام بە گشتی کاتەکانی تر هەوڵدە بڕۆ ناو ژیانی ئەو تێکەڵ بە لەگە ژیانەکەی بزانە ئەو ئەو یاریە دەکات لەوانەیە چەند شتی خراپ هەیە کە ئەو یاریە لێی دوور خستەوە هێشتا نازانی بەڵام هەوڵدە ئەو شتەش کە یاریەکە دەیکا زیاتر سوودی لێ ببینی چونکە تازە ئەو هەر یاریەکە دەکات بەڕاستی ئێمە پێمان خۆش بی یان ناخۆش ئەگەر نەشیکە لای تو لە لای برادەرەکانی بە تەلەفۆن باس دەکات یان دێ سەیری دەکات لە یوتوب بزانی خەڵک چۆن یاری دەکات چونکە ئەوەش هەیە ئێستا کاتێکی زۆر زۆر بەسەر دەبەن لە سەیرکردنی یاریەکان نەک ئەگەر بە خۆشیان یاری نەکەن لەوانەیە نەتان بێ لەوانەیە کەسانێک هەبێ لە توانای نەبی یاریەکان بکڕی و پلەیستێشن و شتی وا بکڕێت و یاخود مۆبایلێکی پێ بێت بتوانی یاری لەسەر بکات زیاتر دەچی سەیری دەکات ئەوەشیان هەمان شتە ئەگەر کاتێکی زۆری لەگەڵ بەسەر با دەبی بە هەمان شێوە کۆنتڕۆڵی کەی بە یەک جاری لێی وەرمەگرەوە. زۆر زۆر هەڵەیە ئەگەر بە جارێک تۆ یاریەکەی لێ وەرگریەوە بڵێی بە هیچ شێوەیەک نابێ نزیکی ئەو شتە بیەوە لەوانەیە وەکو باسم کرد بۆشاییەکی گەورەی بۆ دروست کات. لە کۆتاییدا هیوادارم سوودتان لە ڤیدیۆیانە بینیبێت هیوادارم لە قسەکانی منیش سوودتان بینیبێت ئەگەر بە ڕێژەیەکی کەمیش بێت. هەوڵ بدەن لەگە مناڵەکانتان نزیک ببنەوە، هەوڵ بدەن لەو بوارانەی کە ئەوان ئێستا خەریکینە لەگەڵ بوارەکەی وی تێبگەی و تێکەڵی بی بۆ ئەوەی کە زیاتر وەهەست بکات تۆ گرنگی پێدەدەی و باسی خەمەکانی خۆی بکا و باسی ئەو چالاکیانەی کە دەیکا لەناو یاریەکەی بۆت باس بکا ئنجا تۆ دەتوانی ڕێگەی تری بۆ دانێی کاتی بۆ دیاری کەی بۆ کاتی وەرزش کردن بۆ کاتی سەعی کردن بۆ کاتی یاری کردن هەموو ئەوانەی بۆ دیاری کەی وە پێشی بڵێ کوڕم ئەگەر ئەو ساڵە دەرچووی یاریەکەت هەر دەکەی بەڵکو شتێکی باشتریشت بۆ دەکڕم ئەگەر لە توانەماندا هەبوو و یاخود بڵێی بەو شێوازە یانی شێوازی پاداشتدانەوەی بی کە هەست بکات بەڕاستی تۆ ڕێگری لێ ناکەی بەڵکو دەتەوێ ڕێیەکی باشی بۆ دانێی بۆ کۆنتڕۆڵکردنی ئەو شتەی کە دەیکات. خۆشەویستانم بیرتان نەچێت ئەم ئەڵقەیە لە دوای ئەوەی کە لە کەناڵی دیمەن دادەبەزێت بۆ ڕۆژی دواتر لە یوتیوبی کەناڵەکەی خۆم و هەروا کەناڵی دیمەن دایدەبەزێنین و هەمان شێوە لە کەناڵی یوتیوبی دیمەن ئێمە لینکەکەی description کە لە خوارەوە دادەنێن social media کانی دیمەن لەوێ هەیە دەتوانن بچن follow یان بکەن بۆ ئەوەی بەردەوام ئاگاتان لە بەرنامە ناوازەکانی کەناڵی دیمەن بێت. زۆر زۆر سوپاستان دەکەم تا ئەڵقەی داهاتوومان بەخواتان دەسپێرم خواتان لەگەڵ.